کچم مەگریێ، پێ بکەنە. باوکە هەر بەڕاست بڕیارتان داوە؟ تەواو، دادگا بڕیاری خۆی دا. باوکە، ئێ باشە بیرە لە من و کچەکەت کەرەوە، باشە دوای ئەوە چیمان بەسەر دێ؟ بۆ ئێوە ئێمە ئەکەنە قوربانی خۆشەکانی خۆتان؟ کوڕم ئەو کاتەی خۆشی و ژیانی گۆ دەست پێ دەکات ئەمن و داکت بە تەواوی لێک جیا بینەوە. ڕاست دەکا، خۆشییش ئەو کاتە دەست پێ دەکا کە ئەو ماڵە و بابتان بەجێ دێڵن. ڕاستە. بەتەمای بەجێمان بێڵی، تکاو لێکەم مەڕۆ دایکە. جا نەکەم. ئەمن قەت ئەنگۆ بەجێ نایەڵم. ئەمن بابتان بەجێ دێڵم کە ژیانی مەی هەموو ناخۆش کردیە و تێکدایە. چەند ساڵە بەس بە دوای نەفەس و هەوای خۆی کەتیە. دایکە گیان لێت ئەپاڕێمەوە بەس ئێمە جێ مەهێڵە دەستم ماچەکەم تخوا بەس ئێمە جێ مەهێڵە بیرێ لە ئێمە بکەرەوە وەڵڵەهی دوای ئێوە سەرگەردان ئەبین ئێمە. کوڕم ئاخر ئەمنش ئەوەی چەند ساڵە قبوڵم کردیە لەبەر چاوی گۆ بووە. بابت چەند ساڵە ژیانی مەی تاڵ کردیە تەنها بە دوو هەوا و نەفەسی خۆی کەوتیە. ها وەیە یەکەکی نەزانی ئەدی جەنابت ئەتوو بەدوا ژیانی خۆت نەکەتی ها دەبڕۆ وازم لێ بینە ئەمنش زۆر لەتوو بێزارم. خوایە زۆر شوکرم ئاخر جار ئەو دەم و چاوەی دەبینم چیدی نایبینمەوە. ئەمنش لەتوو شوکرترم. دایکە گیان دایکە دایکە. مەیسون ئەزانی زۆر بێزارم. من لە تۆ خراپترم ڤانە گیان. دایک و باوکمان لە باتی خۆشی ئێمەیان بێ و ئاگایان لێمان بێ، یەکێکیان ئەڕوا بۆ خۆی شوو ئەکاتەوە، ئەوەی کەش ئەڕوا ژن ئەیەنێت و ئێمەش ئاوا پەرتەوازە ئەبین. وایە لە باتی بێن ئامۆژگاری ئێمە بکەن، خۆیان تازە لە هەوا و هەوەسی خۆیان و خۆشی ژیانیان ئێستە دەست پێ ئەکات. ئەی دایک و باوکت لێ دەپرسن ئێستا؟ ڤان ئەوە بە جدیتەوە پرسیارە ئەکەیت؟ بڕوا ئەکەیت تا ئێستا تەلەفونێکی ئەوانم بۆ نەهاتوە؟ ئەگەر پورم نەبوایە ئەوە من لە برسا ئەمردم. دەی باشە بەس نیە ئەویش هەیە. بڕوا بکە گەر پورم نەبوایە ئەبوایە لەسەر جادە بکەوتمایە. ڕاست دەکەی مەیسون گیان چی بکەین شکور بە. ڤانا. نەڕۆ مەیسون. ڤانا بۆ کوێ ئەڕۆی بۆستە. ڤانا دە بۆستە. ڤانا ڤانا. دەستم بەرە. دە گوێم لێ ڕاگرە بڕوا بکە من بەس خۆشەویستی تۆم دەوێ. من تاقەتی ئەو شتانەم نیە وازم لێ بێنە ئیتر. ڤانا بڕوام پێ بکە دەمەوێ ئەو بۆشایەی کە باوکت بەجێ هێشتی بۆی دروست کردووی دەمەوێ ئەو بۆشایەت بۆ پڕ کەمەوە ئازیزەکەم. هەر هەمووتان وەک یەکن ئەزانی ئەویش چەند بەڵێنی بە من نا کە بەجێم نەیەڵێ ئاخیری بەجێی هێشتم. بانە بڕیاری سەربەخۆ مەدە. تۆ وز بە مەیسون جارێکی کە نەیەیتەوە سەر ڕێ. بانە کێ ئەڵێ کوڕێکی باش نییە تۆ بۆ لە خۆتەوە بڕیار ئەدەی. وتم وەرە بڕۆ. موراد حەیاتم زۆر دڵخۆشم ئێستا کە پێکەوەینە بەس گلەییەکم لێت هەیە. گلەیی؟ ئا گلەیی. ئەتوو بڕیار بوو لە هەفتەی سێ شەوان لەگەڵە مەبی بەس ئێستا 10 شەو جارەکیش ناتبینین. نازانم ئەتوو بەخۆت زۆر باش دەزانی ئەمن زۆر سەرقاڵم ئیش و کارم زۆرە ئێ دە لێم گەڕێ با ئیش کەم پارەتان لۆ پەیا کەم ئەگۆی بژێنم. نا نا هی تو ئی ئیش و کار نیە نا. ئەدی ئی چیە خاتوو؟ هی ماڵەکەی دیکەتە هی ژنەکەی دیکەتە. وا نیە ئەو بیرکردنەوانە لە مێشکت دەربینە پێم بڵێ ئێستا پێم بڵێ. ئەتوو لە چت کەمە؟ لە خۆشەویستی توم کەمە. دەزانی پیاوەکەی دیکەش ئەوها بوو لۆیە جیا بووینەوە؟ هەندە باسی ئەو پیاوەم لۆ مەکە نازەنین ڕزات لێ دەکەم. بەس ئەتوو دەرفەتەکم دێ با ئەو شکارانەم لەبەر دەستە تەواوی بکەم شەرت بی هەموو شتەک بە دڵی تو دەبی. دایە گیان باشی باشی باوکە من ئەڕۆم باشە؟ وەرە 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 های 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 چیە وەرە چی بابە؟ ئەچم بۆ لای برادەرێکم بۆ؟ برادەر؟ ئا دەیناسم برادەرەکەی دەناسم. جواب دەیە لەمەو پاش بچیە هەر جێیەکی نەک بەخۆت براکەشت دەبی ئەم بزانم لەگەر کێ هەڵدەسن دادەنیشن هەڵسوکەوت لەگەر کێ دەکەن. پێویست بەو قسانە ناکات من دایکم هەموو ڕەفیقەکانم ئەناسێت. بێدەنگ! نازەنی جواب دەنێ بەخۆت و بەکچەکەت لەمەو پاش ئەمن گەورەی ئەو ماڵەیمە ئەمن بڕیار دەدەم چ دەکەم و چ ناکەم ئێستاش جوێم لێ ڕابگرە بڕۆ ژوورەکەی خۆت چونە دەرێ نیە ملت بشێنە بڕۆ دەی. موراد وا نابی لەسەرە خۆ بە. بێدەنگ بە ئەتوو بڕۆ. لە باوکممان کەم بوو سەری ئەمەیە. موراد وا نابی ئاخر بابەکەی دیشیان ئاوا بوو لەگەڵیان. جواب دێ نازەنین. ناسڕ لە کێیە؟ لە ژوورەکەی خۆیتی خەوتیە. با بچم سنوورەکی لۆ ئەو کوڕەش دانێم. ئاخر لەسەرە خۆ بە لەگەریا. ناسڕ. ناسڕ. ناسڕ هەسە. بەڵێ چیتەوێ؟ ئەفەندی دەزانی سەعات چەندە؟ سەعات چەندە؟ سەعات یازدەیە. ئی وەکو تو لە دەرێ هەتە ئێسە 30 هزار دیناریا پەیا کردیە ئەتوش لە ناو جێی بۆگەنی بووی. باشە کەی ژەبوو بەسەر چاوی کەم. هەستە کورە هەستە سبزانم هەستەوە جواب دە من. بەڵێ. ئێستا دەڕۆی بە دوو ئیش و کار دەگەڕێی نامەوێ جارەشێ لە ناو جێی بتبینم ئیش و کاری پیا نەکەی لەو ماڵی دەرت دەکەم. ئەسڵەن تۆ بۆت نیە من دەرکەی ماڵ ماڵی دایکمە تێگەیشتی؟ دەست داوەشێ وەچی پێتم گۆت دەچی لە دوو شکار دەگەڕێی. کچم ڤانە لۆ دەگریەی؟ بۆ گریم ها لە داخی مێردەکەت. کچم ئاخر ئەویش مەسڵەحەتین گۆی دەوێ نایەوێ توشی برادەری خراپ ببن. برادەری خراپ دایە ئەو مەسڵەحەتی ئێمەیەوێت مەسڵەحەتی چی ئەو خۆی مەسڵەحەتی لەگەڵ تۆ بوو هەر بۆیە تۆی هێنا. کچم وا مەڵێ با جێی لێ نەبیتن. با گوێی لێ بێ ئەگەر نا پیاوێک پیاو بێ قەت ناچێت بەنزی ژن بەسەر ژنەکەی بێنێت ڕۆژێک دایە ژن بەسەر تۆش ئەهێنێت بێ ئەوەی ئاگاشت لێ بێ. وتمە کچێ ئەو قسانە مەکە چاش کەوانەیە. وای لێ هاتە سەرەوە لە ئێمەش بەی لە مناڵەکان تێی دایە ئەو لە پێشترە بۆ تۆ دە باشە من ئەڕۆم ماڵەکەت بۆ بەجێ ئێڵم بە حەیاتی منیش نابینیتەوە دە بڕۆ. ڕاوەستێ چێوە؟ دە واز بێنە تۆ. چیەوە لە چیەوە؟ لە خۆت بپرسە ئەتوو دەزانی. نازەنین، بەداخەوە نەتتانیە تەربێتێکی باشی ئەو منداڵانە بدەی. جۆم لێ ڕابگرە. لەمەو پاش قەبووڵت ناکەم ئەو منداڵەت ئەوها ڕەفتار بکا و بە کەیف خۆی بێ و بچی. حەیام دەچین ناو خەکی. ئەوە چ دەرێ ئەتوو لۆ حەیامان نیە ئەمە؟ بێدەنگ! وەچی پێم گۆتی تەربێتەکی باشی بدە. ئەوە من دەڕۆم و دێمەوە. دە بڕۆ. بێزار بووم شێت بووم. ڤانە گیان بەسە ئیتر دڵی خۆت توند مەکە باوکتە هەر قسەیەکیش بکات نابێ لە دڵی بگریت. مەیسون گیان لە کەیەوە زڕباوک بووە بە باوک؟ وایە زڕباوک قەت جێگەی باوک پڕ ناکاتەوە بەڵام تۆش خۆت وەکو من لێ مەکە سەیری کە من سەرگەردان بووم هیچ شوێنێکم نییە لە ماڵی پوورم زیاتر بۆ ئەتەوێ وەک منێ لێ بێ تۆش. مەیسون گیان بۆ تۆ ماڵی ئێمەو بینیوە ماڵی ئێمە هیچ ژیانێکی تیا نەماوە. ئەی دایکە لەگەڵ ئەم هاوسەرە تازەیە دڵخۆشە؟ ئەزانی بەس بۆ پارە دایکم هێنا؟ نا بڕوا ناکەم وابێت لەوانەیە تۆ وا لێکدانەوەی بۆ بکەی کە بۆ پارە دایکتی هێنابێت بەس من شتێکت پێ ئەڵێم نابێ قسەی من بشکێنی بەڵێنیشم پێ ئەدەی باشە؟ تۆ بیڵێ یەکەم جار. ئێستا ئەچین شەربەتێک ئەخۆین و لێیەوە ئەچینەوە ماڵەوە. من نایەمەوە نامەوێ لێوێ بژیم. ڤانە با وەکو منت لێ نەیەت تکات لێ ئەکەم. بە شەرتێک. چییە پێم بڵێ. تۆش لەگەڵما بژی. باشە منیش هەوڵەیەم لەگەڵ تۆیا بژیم باشە دەی هەسە با بچین شەربەتێ بکڕین و. سڵاوتان لێ بێ. سڵاو. ڤانە گیان دیسان هاتوومەوە دەمەوێ پێت بڵێم بڕوا بکە هەموو شتێکت بۆ ئەکەم یانی من درۆت لەگەڵ ناکەم بەڵێنت پێ ئەدەم. تۆ بۆچی هاتی دیسان؟ ڤانە خۆشمەوێی کچێ عاشقت بووم بڕوا بکە. پێم نەوتی من خۆشەویستی ناکەم تۆ بۆ تێناگەی؟ ئاخر تۆ من ناناسی حەقی خۆتە خۆشەویستی لەگەڵ هەموو کەسێک نەکەی بەڵام بڕوا بکە من بەڕاستی تۆم خۆشەوێ. ڤانە ڕاست دەکات خۆ هەموو کوڕێک وەکو یەک نییە. سەیرکە ئەوەتە مەیسون مەیسون قسەی ڕاست دەکا هاوڕێی تۆ نییە؟ مەیسون با بڕۆین. ڤانە. هەستە با بڕۆین. ڤانە. هەستە. ڤانە. بیری لێ بکەرەوە ڤانە. نامەوێت. ها ناسڕ چ دەکەی لێرە؟ کورە سەرم تاقی سەر کار سەرم ژانەکا سەر. ئێستە چ بووە؟ کورە سەر کار کورە سەر کار ئەو هەتیوە لە باتی دەست بە بان سەرما بێنێ لە باتی ڕێگەی ڕاستم پیشاندا هاتووە دەست لە من بەرزەکاتەوە ئاخ ئەگە سەری سپینەوە بوو واللە هەم کوشت. ئێ ئەو هەتیوە کێیە کێیە بەس پێمی بناسێنە. کورە قابیلە کێ بێ ئەو زڕباوکەم ئەڵێم. خەڵک وا لە بابی خۆی بێزارە ئی توش نۆبەتی زڕبابیە. کورە چی بکەم سەرکار خۆ منیش وەڵڵاهی حەزم بەم وەزعە نیە کورە دایکم چەنێکم پێی وت هەر بەقسەمی نەکرد تا سەرمی نا بە قوڕە. ئێ داکت داکت ئەولا ئەولای هەیە پێش ئەوەی تەڵاق لە بابت وەرگری ئەکیدم بەتەمای شتەکی وا بووە. ئەزانی چی سەرکار ئیحترام خۆت بگرە ها ئەو قسانە نەکەیتەوە بێنە دەی. چت دەوێ؟ بێنە. ناتدەمێ. ئێستا بمدەی کاکە دەی سەرم زۆر ژانەکات خۆم ناقەشەم لەگەڵ مەکە. ناتدەمێ. ئێستا کاکە چیت دەوێ با بۆت بکەم بەس بمدەیە سەرم تەقی. بە جێی من ناکەی بە حەیاتی بە چاوت نەکەم. کاکە چیت ئەوێ بە قسە دەکەم وەعد پیاو هەر بلێ بمرێ ئەمرم بەس ئێستا بمدەیە تخوا مناقشەم لەگەڵ مەکە. ئاخر ئەو جارەیان بە جێم نەکەی داوا بکەی و ناتدەمێ. کاکە بە گوێتم نەکرد بمکوژە باشە بەس بمدەیە دەی. ئای موڕاد ئێستا دەبی ئەو کچە لە چێن دەرێ بی سەری بە چێن دەر کردبی چوبیتە چێن دەرێ. ئەمە چوانم خوا دەزانی ئێستا لە چ بەڕەلا خانە چیە. کوڕە دە بەسە موڕاد عەیبە چ بەڕەڵا بەڕەڵا خانەتە ئەو کچەی من لەو شتانە ناوەشێتەوە. جواب دەیە هەر کچەک ئەوها ڕەفتار لەگە داکی بکا لەگە بابی بکا هەر لەو جێیانە دەیبینیەوە. ئاخر هەر قسەت ئەوها بوو و نەبووە تۆی بابەچی دەست بە سەریان دابینی لۆی ئەوان ژەوهیان لێ هات. ئەرێ مێشکت بردم ئەرێ دە ببڕەوە. سڵاو چۆنی پورە نازەنین. سڵاو مەیسون جان بەخێر بێی بەقوربان ئەوە کەنجی هاتی؟ وەڵا ئێستا هاتم سوپرایزێکم هەیە بۆ. سوپرایز؟ بەڵێ وەرە ڤانم بۆ هێنایتەوە. وەی ڤانە جان بەخێر بێی بەقوربان قوربانی بم یاخوا بەخێر بێی مەیسون جان. قوربانی پورە گیان. دایە گیان. جان. ئێمە لەگەڵ مەیسونا تا ژووری خۆم ئەڕۆین. باشە بەقوربان. بە یارمەتی و پورێ گیان. سەرچاوم بەخێر بێی مەیسون جان. وەرە پێم برێ ئەوە کێیە؟ ئەوە مەیسونە مەیسون. ئێ مەیسون کێیە مەیسون؟ لە مێژە برادەریتی برادەری ئێستای نییە زۆر جارانیش پێشتریش دەهاتە ماڵێ لە لامان دەماوە. لۆ ئێرە فندقە؟ کێ دەڵێ داک و بابی ئاگایان لێیە هاتیتە ئێرە؟ کوڕە موڕاد ئەوە کچەکی زۆر فەقیرە داک و بابی لێک جیا بووینەوە زۆر جاریش هاتیە لە ماڵی مە مایتەوە وا نییە؟ بابە ئەوجە خەتەرترە داک و بابیان لێک جیا بووینەوە بڕۆ هەتا زووە ڤانای کچت باکە با دوو قسەی لەگە بکەم. کوڕە عەیبە بەسە واز بینە. بابە عەیب نیە عەیب ئەوەیە ئەو قسەو شەو لێرە بنویتن بڕۆ بڕۆ ڤانەم لۆ باکە. ئێستا ئیشەک هەیە پێتی ڕادەسپێرم هەستە با بڕۆین. ئیش چی؟ ئێستا هەر دەستین و ئەو ئیشەم لۆ دەکەی و تەواو. باش دانێ ترم دێ. ناتدەمێ هەتا ئیشەکەی تەواو نەکەی. بڕوا بکەم دێ تۆ بەس دانێکم دێ سەرم تەقی. چیت بوێ بۆت ئەکەم. هەستە. مەیسون گیان لێرە بەدواوە لەگەڵ ئێمە بژی چونکە منیش زۆر بێزارم لەو زڕباوکەم. بێخەم بە بەس تۆ خەم مەخۆ منیش لێرە ئەمێنمەوە باشە گیان. یاخوا بەخێر بێنەوە مەیسون گیان ئیشەکی گەلەک باشت کرد ڤانەت هیناوە بەقوربانت بم. بەقوربانت بم پورێ گیان ئەرکی سەرشانی خۆمە. ڤانە گیان هەستە با من ئیشی پێدا. ئیشی چی؟ ئەدە تو دە وەرە بەقوربان دە هەستە گیان. باش ئێستا یەمەوە مەیسون گیان. باشە گیان بڕۆ دایە. وەرە بەقوربان وەرە. وەرە ڤانا باش گوێم لێ ڕابگرە ئەگەر تو بەتەمای ئەو شەو ئەو کچە لێرە بنوی ئەوە زۆر سەهوی بڕۆ بڕۆ دەری کە چێوە دەچی چێوە ناچی چاوی دەردەهات. باوکە عەیبە گوێی لێ بێت ئەوە چیە؟ عەیب نیە گوێی لێ دەبی گوێی لێ نابی چاوی دەرێ. پیاوکە بەسە لۆ وا دەکەیە تو. بێ دەنگ بە ئەتو هەر قسان نەکەی. بانە ئێرە فندقە ئێرە بەڕەڵا خانەیە هەر کەسێکی بینی لێرە شێ لێ بنی بڕۆ دەری کە. گوێم لە هەموو قسەکان بوو من کچێکی بەڕەڵا نیم تەنها منیش باوکم و دایکم لە یەک جیابوونەتەوە و من باجی هەڵەی ئەوانەیەم بۆیە ژیانم وای لێهاتووە لەبەر خاتری ڤانەش هاتم بۆ ئێرە ئەگینا نەئەهاتم من ڕۆشتم ڤانە. ئەرێ وتو بۆ ئاکەی بەس نیە ئەو هەموو قسە ناخۆشانە مەیسون مەیسون. وەرە. بەسە پیاوەکە. ئەرێ بەسە بەسە. سەرکار ئەم مۆبایلە پارەی چاکەکە ڕێک نیوە بە نیوەی خۆشم. ئەکید ناسڕ لەمە بەدوا هەر ئیشەکیشمان هەبی دەیکەین. فێری ئیشەکەی بووی. دەبێنە. وەستا کونات دەمێ. دیارە کەسی لێ نییە. بیخۆ شێرەکەم بەدڵی خۆت بیخۆ چەندیشت ویست داوای بکە بێ خەمە. ئۆف لەمە بەدا ئیشی زۆر زەخمتر دەکەین. مەیسون. گیانە. من ئیتر ناڕۆمەوە بۆ ماڵەوە. ڤانا ئەیەچی بۆ کوێ؟ ئەڵێم ئەتوانم بێم لە لای تۆ بژیم؟ ڤانا گیان تۆ خۆت ئەزانی من لە ماڵی پورمم بەخوا زۆر حەزەکەم بێیت بەڵام مێردی پورم هەتا ڕازی بوو من لەگەڵیان بژیم لێی گەڕێ چی کرد بە پورم داوای لێبوردن ئەکەم بەس نابێ تۆ نەچیتەوە ماڵەوە. نا ناچمەوە ئیتر ناتوانم لێرە بم. بەس پێم بڵێ ئێستا تۆ لە کوێ ئەمێنیتەوە خۆ لەسەر جادە نامێنیتەوە؟ نازانم مەیسون گیان نازانم. ئەی هاوار چەند بێ شانسی. ئەوە دیسان هاتیتەوە تۆ. ئەرێ کاکە وازم لێ بێنە. ڤانا بەڕاستم ئەڵێم خۆشم دەوێی دە تێم بگە. باشە تۆ ناوت چیە؟ من هەڵمەت. کاک هەڵمەت بەڕاستی ڤانەت خۆشەوێ؟ قابیل ئەگەر بەڕاستیم خۆش نەوێ لۆ دایم لە دوویمە. باشە توانی هاوسەرگیری لەگەڵ بکەی؟ ئەرێ وەڵا ئەرێ وەڵا فانم. چی بۆ ئەکەی؟ جا چی بۆ ناکەم هەموو شتێکی بۆ دەکەم خانووم هەیە سەیارەم هەیە پارەی بوێ زێڕی بوێ چێ شوقەیەکم هەیە ئەویشی بەناو دەکەم. ڤانە تۆ ڕازیت؟ نا. ڤانە تۆ تەواویت؟ شوێن و مەکانت نیە لەسەر جادە ئەمێنیتەوە کەسێکی باش هاتووەتە داوات خاوەن هەموو شتێکە بۆچی شووی پێ ناکەیت ئێستا حاڵت زۆر خۆشە هەموو ڕۆژێ دەرەکری لە ماڵەوە بەسی کە ئیتر ڤانە ڤانە تۆ ڕازیت؟ ئا تەواو ڕازیم. بەڵام کاک هەڵمەت مەرجێکم هەیە. فەرموو. شوقەکەت کەسی تیا ئەژی؟ ناوەڵا چۆڵە بەس ئەساسی تێدایە و تەواو. ئێ زۆر باشە ئەتوانی بۆ ماوەیەکی کەم پێش ئەوەی ڤانە مارە بکەیت کلیلەکەمان بەیتێ ڤانە لەوێ بمێنێتەوە؟ ئەی بەسەرچاو کچێ هەر کلیل حەز دەکا دەیبەمەوە ماڵی خۆمان. بەڵام تۆ نابێ بێی بۆ ئەوێ. هەتا مارەی نەکەی ناچی بۆ ئەوێ. ئێ زۆر باشە جا ئەگر دەڵێی با من تۆ ببەمە شوقەکە و تۆش بگەیەنمەوە ماڵەوە. نا تۆ مەیە. ئەی نابێ شوقەکەت پێشان بدەم؟ ئێ ڕاستە کا ڤانا خۆ ئێمە عیلمی غەیبمان پێ نیە بزانین شوقە لە کوێیە. یەک دەقە. ئەلو بەڵێ پورێ گیان ئێستە یەمەوە باشە من ئەبێ بڕۆم. دە باشە تۆش دەگەیەنم ناڵێم با بڕۆین. تەواو با بڕۆین یەڵا دەی. فەرموو فەرموو. سەرکار. گیان ناسڕ. ئەم ژیانە زۆر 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 بە بێ زەمیرانە غەدری لێکردم. هەزارانی وەک من بوونە قوربانی دایک و باوکانە. باوکم لەلایەک بە جێمانی هێشت. دایکشم بە دوای هەوس و خۆشی خۆی کەوت. منی ئا لەم حاڵە بەجێهێشت. خر من بۆ من بۆ ژیانم ئاوایە سەرکار. خەمی مەخۆ ناسڕ گیان هەتا لەگەڵ من بی ناهێڵم هیچت بەسەر بێ هەموو شتەک حەل دەبی بێ خەم بە. ژیانم زۆر ناخۆشە سەرکار نازانم بۆ. ئەزانی چیە ناسڕ ها ئەوەش بخۆ. دەردە دڵی خۆتم لۆ بکە. ئەی خۆم ئەی خۆم ئەی خۆم خۆم. حەتتا پێت دەکرێ دەردە دڵی خۆت لە بۆ من بکە. هەر لە پشتم ئەکید بە. ئای سەرکار. ئۆف سەرکار. ئێ قسەم لۆ بکە. ناسر. ناسر. کورە ناسر. عارەبانەیە. زەوە. فەرموو فەرموو. زۆر سپاس ئیتر دەتوانی بڕۆیت و. بڕۆم؟ ئێ نابی ناو شوقەکەت پێشاندەم هەر کچێ تو زۆر بێ سیقەی. دە وەرە. نا تەواو ئیتر تۆ بڕۆ تکایە. باش. ها ئەوە کلیلی ئەو شوقەی. ئەمانەتە لە کنەتوە بەس بەو مەرجەی هیچ کەسێک نەینێوە شوقەی ها. باش زۆر سوپاست دەکەم. تەواو ڤانە ڕەقەمەکەی منیشت لە کنە ئەگەر شتەکت پێویست بوو برسیت بوو تەلەفۆنێک لەمە بکە. زۆر سوپاس. باش فەرموو تۆ بڕۆ. خوات لەگەڵ. باش خواحافظ. ئەلۆ مەیسون گیان ئەوە من هاتمە شوقەکە ئەزانی ئەو کوڕە زۆر باش بوو ماڵی خۆی بۆ من کردەوە ئەڵێم بۆ بەیانی نایەی بۆ لام نا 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 ئەزانی چی ئەبێ پرس بۆ بکەم وتی پرسم پێ بکە با پرسی پێ بکەم و پێت ئەڵێمەوە باشە هەر ویستم دڵنیا بیتەوە دەی خوات لەگەڵ مەیسون گیان دەی بەی بەی. بۆ جواب نادەیتەوە بێ قیمەت ئەوە خیانەتت لێم کرد توش چی بووم بە تەلەفۆنەوە بانەکە ئەلۆ. ئەوە لە کوێی؟ لە کوێ بم؟ بۆ؟ چ ئیشت بە من هەیە؟ ئیشم پێ نییە بەس بزانم تۆ لە کوێی؟ وەڵا لەگەڵ باوکما تووڕە بووم و ئیتر ماڵەوەم بەجێ هێشت. وەڵای منیش بڕیارم داوە ماڵەوە بەجێ بێڵم. ئەی باشە شەو لە کوێ ئەمێنیتەوە؟ لە کوێ ئەژیت؟ نازانم. ئەچمە سەر ئەو جادایە ناژم زۆر باشترە وەک لەو ماڵە بژێم. ئەی باشە هەموو جارێ ڕۆیشتە ماڵێ ئەو ڕەفیقەت سەرکار بوو چی بوو؟ ئەی ئەو؟ سەرکار؟ سەکار زۆر زۆر بێ قیمەتە زۆر. ئەی باشە چی ئەکەیت؟ نازانم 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 چی بکەم. ئەزانیت شتێک هەیە نازانم چۆن پێو بڵێم. شتی چی؟ وەڵاهی منیش ڕاستیت پێ بڵێم لە شوقەی کچێکی ڕەفیقم ئەژیم. شوقەی چی؟ کێ شوقە ئەدا بە تۆ؟ ئەوەی ڕاستی بێ مەیسونی ڕەفیقم برادەرێکی کچی هەیە ئیتر شوقەیەکیان هەبوو دایک و باوکی تیا ئەژیان چوون بۆ خاریج وتیان هەتا ئەگەڕێینەوە لێرە بن. ئێ وەڵا فانە لەوە باشتر نابێ ئەو زۆر شتێکی باشە. ئەرەوەڵا ئەی تۆ چیەکەیت؟ نازانم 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 خۆشم نازانم چیەکەم سەرم زۆر زۆر ئێشێ. ئەڵێم بۆ نایەی تۆش لەگەڵ منا بژیت؟ ئێ وەڵای لەوە باشتر نابێ زۆر زۆر حەزەکەم. ئێ زۆر باشە کەوایە ئێستا location ەکەت بۆ نێرم و یەکسەر وەرە بۆ ئێرە. باشە باشە حەیاتم. ئەی پێم بڵێ پارەی تەکسی و شتت پێیە؟ پێمە پێمە حەیاتم پارەم پێیە. دە باشە دەی ئێستا location و شتەکەشت بۆ نێرم دەی. دەی چاوەڕێم. وەڵای شوقەیەکی زۆر خۆش. ئەهین هی کێ بوو ئەم شوقەیە؟ ئەی پێم نەوتی ئی برادەرەکەی مەیسونە. کچ بوو یا کوڕ؟ کچە کچ. دایک و باوک خەڵک چی ئەدا بە مناڵی و چی ئەکا بە ناو مناڵی و دایک و باوکی من و تۆش بە دەرەوە. ئەرێ پێم بڵێ برسی و نییە؟ ئەرێ وەڵا برسیمە زۆر. باشە بۆستە باشتر بۆ داواکەم. چیوە بە تەلەفۆن داوای خواردنەکەی؟ ئەخر ئەو کچەی ڕەفیقم. ئەو کچەی ڕەفیقت چی؟ وتی هەر شتێک ویست تەلەفۆن بۆ من بکە. نا بابە نا واز لێ بێنە خۆت داوای خواردنێ بکە و تەواو. باشە چی ئەخۆی؟ هەر چیە بێ بەس خواردن بێ خەریکە ئەمرم لە برسا. دووەم بەرگر داواکەم باش؟ داوای کە. سەرم. هەستە خێراکە هەستە هەستە وتم چی بووە چی باشە چ لێرە خۆ نابینێ هەستە نامەوێ بچم ببینێت ئێ باشە باش خۆ خەڵک نی براتە برا چی تۆ نابێت وتی نابێت کەس بێت نابێت وەرە پێشم بکە وەرە ئێ خێرا قسە مەکە مەترسین گیان مەترسین. کێی تۆ قسە بکە کوا هەڵمەت کێی تۆ؟ هەڵمەت کەری چییە؟ هەڵمەت پیاوی منە ئەو شوقەیەش ئێ منە بەس مەترسێن کابرایەکی خراپ نیمە. نا وا نییە تۆ ڕاست ناکەیت ئێستا تەلەفۆنی بۆ کەم. تەلەفۆنی بۆ بکە جوابت ناداتەوە. جواب نایەتەوە. چت پێ گۆتی؟ پێم گۆتی وەک دووبارەی دەکەمەوە پیاوەکی خراپ نیمە ئەو شوقەیە ئێمە. بەس لەگەڵ کەس نازانێت. بەس جێتە مەترسێنە. چی بکەین ها؟ هەچین بۆ مزگەوت. مزگەوت؟ بۆ ڕۆم بۆ مزگەوت؟ ڕۆن دەست بەرزەکەنەوە بۆ خوای گەورە ئەڵێن خوای گەورە کە هەینی دیە باشە مزگەوتەکان خۆ پڕن لە مرۆڤی باش باشە ئەو هەموو مرۆڤە خراپە چێکا لە دەرەوە ئەلێن باشە ژیانی ئێمە هەمووی ڕاکردنە هەمووی لێدانە هەمووی دەرکردنە باشە بۆ بۆ ئەخە بۆ ژیانی ئێمە ئاوایە؟ منیش ژەم لە خوای گەورە ئەپاڕێمەوە دواییش ئەڵێم خوایە گیان لە ڕۆژی مەحشەر زۆر شت لە ناو دڵما ئەمەوێ پێتی بڵێم. ڕاستە با بڕۆین هەست پەلەکە دەی.